سڵاوتان لەبێ بەڕێزان، بەخێربێن بۆ چیرۆکە هەواڵ. 10 ڕۆژی دیکە وەرزی نوێی خوێندن لە هەرێمی کوردستانە دەست پێکاتەوە و بۆ ساڵی نوێی خوێندن 1,885,416 قوتابی لە قۆناغە جیاوازەکانی خوێندن ئاخوێن. لە هەرێمی کوردستان 6805 قوتابخانە هەن کە بەشێکیان سێدەوامیشیان تیا ئەکرێ. 122,000 مامۆستای هەمیشەیی لە کوردستانە وانە بەم قوتابیان ئاڵێنەوە. ئەمەش بەش ناکا، خۆتان زان کە ژمارەکە زۆر زۆرە، بۆیە وەزارەتی پەروەردە پەنای بردووە بۆی کە مامۆستایانی وانەبێژ کە 30,454 مامۆستایە وەکو وانەبێژ لە ناوەندەکانی خوێندنە لە ئەرکا بن. هەموو ساڵێکیش لەگەڵ دەستپێکردنەوەی وەرزی نوێی خوێندنە باسی زۆر گرفت دەکرێت. گرفتەکانیش بە گشتی لەم بابەتانەیە خۆیانە بینەوە، نەبوو بینای خوێندنگەکانە، فێرنکەرە و گەرمکەرەوە، مامۆستای پێویست، قورسایی جانتای مناڵان کە هەندێکیان دەڵێن مناڵەکانمان هەر جانتاکانیان بۆ هەڵناگرێ، جیاوازی قوتابخانە ئەهلیەکان لەگەڵ قوتابخانە حکومیەکانە و یەکپۆشی و جلوبەرگی قوتابیانیش کە هەموو ساڵێک پێداگری زۆری لەسەرەکەن. هەموو ئەمانەش لەگەڵ وەزارەتی پەروەردەیا باسەکەم، بەڵام لە هەموو ئەمانە گرنگتر کە ئەمشەو لە چیرۆکە هەواڵا گرنگی پێین پەروەردەکردن و فێرکردنی مناڵە لە قۆناغە سەرەتاکانی خوێندنە. چیرۆکی مامۆستایەکی نمونەیشتان بۆ باس دەکەین کە چۆن توانیوێتی سەرڕای هەموو ئەو گرفتانەی کە پێشتر باسمان کرد ئەلفوبێی کوردی بکات بە وانەیەکی شیرین لەلای ئەو مناڵانەی کە تازە ئەچنە باخچە و چوونەتە قۆناغی یەکەمی بنەڕەتی. ئەمشەو چیرۆکی مامۆستا دلێر بابەتێکی گرنگە بێ کە دەیخەینە ڕوو. مامۆستا دلێر 20 ساڵە تەنیا وانە بە پۆلی یەکەمی بنەڕەتی ئەڵێتەوە، یعنی 20 ساڵە خەریکی ئەم کارێ. هەرچەندە کە لە قوتابخانەیەکی شاری سلێمانیە وانە ئەڵێتەوە، بەڵام هیچ قوتابیەکی پۆلیەکی بنەڕەتی نییە لە هەرێمی کوردستانە کە لە ساڵی خوێندنی 2021 و 20یشدا بە شێوەی ئۆنلاین مامۆستا دلێری نەبینیبێ، چونکە بۆ ئەو ساڵی خوێندن مامۆستا دلێر 32 وانەی تۆمار کردوو کە ئەو وانانە بوون کە بۆ خوێندکارانی قۆناغی یەکەم زۆر گرنگ بوون، واتە بۆ هەر پیتێکی کوردی وانێکی تۆمار کردبوو. وەزارەتی پەروەردەش لە ڕێگەی پێگەیەکی فەرمیەوە ئیخستە بەردەست مناڵانی پۆلی یەک و مناڵان زۆر ئیسفادەیان لێکرد. هاوکارانم ڕاپۆرتێکیان بۆ ئامادە کردوین، چیرۆکی مامۆستا دلێریان تیا خستۆتە ڕوو. دواتر مامۆستا دلێر لێرە لە ستۆدیۆ میوانمان بێت و لەگەڵ گوتەبێژی وەزارەتی پەروەردەش گەنگەشەی زۆرتری بابەتی پەروەردە و فێرکردن دەکەین. فەرموون ڕاپۆرتەکە ببینین. هەموو ساڵێک بە کۆمەڵێک گۆڕانکارییەوە پێشوازی لە خوێندکاران دەکا. زیاد لە 20 ساڵ ئەزموونی لە وتنەوەی وانەی کوردی هەیە بە پۆلی یەکەمی بنەڕەتی. مامۆستا دلێر لەگەڵ مامۆستا هاوپیشەکانی ژوور بە ژوور بە پیت و وێنە دەڕازێننەوە تا خوێندکاران بە هەمان شێوەی باخچەی منداڵان قوتابخانەیان لا خۆشەویست ببێت. ئەو بە گوتەی خۆی لەسەر شێواز و هونەری نوێ وانە بە خوێندکاران دەڵێتەوە و تێیدا سەرکەوتوو بووە. قوتابیانی پۆل یەکە کاتێک کە هەنگاو ئەنێن بەرەو قوتابخانە، لە ناو مێشکی خۆیا قوتابخانە بە شوێنی تۆپتۆپێن و فتبۆڵێن و یاریکردن و ڕاکردن و هەندێ یاری و چالاکی زۆر تێگەیشتووە. هەرچۆنێ بێ لە ڕۆژەکانی یەکەم و دووەم و هەفتەی یەکەما ژینگەیەکی وای بۆ بڕەخسێنی کە نزیک بێ لەو ژینگە و خولیا و ئاواتەی کە لە مێشکی خۆیایەتی بۆی هیچ نەبێ بتوانێ ئەم دوو دنیایە لەیەک نزیک بکاتەوە. ئێمە وەکو مامۆستایانی پۆل یەک هەمیشە لە یەکەم ڕۆژەوە هەتا هەفتەی یەکەم بە شێوازێکی زۆر نەرم، بە شێوازێکی زۆر جوان پێشوازیمان لەم قوتابیە جوانانە کردووە. بە بڕوای مامۆستا دلێر، پۆلی یەکەم گرنگترین قۆناغی خوێندنە و دەبێ بە وردی فێر بکرێن. ئەو بە شێوازی ببینە و بڵێ و بخوێنە و بنووسە و بە هونەری نوێ وانەی کوردی دەڵێتەوە. سەرپەرشتیارانی پەروەردەش سەرسامن بەو شێوازە نوێیەی کە یەکێک لە مامۆستاکانی سنووری پەروەردەی سلێمانی جێبەجێی دەکات. ئێمە ساڵانە هەڵسەنگاندنمان هەیە بۆ مامۆستایان، مامۆستا دلێر یەکێک بووە لەو کەسانەی کە توانیویەتی بە شێوازێکی نوێ وانەکان بڵێتەوە، بەدەر لەو هۆی ڕوونکردنەوانەی کە بەکار هاتووە لە کتێبەکەیا کە لە پرۆسەی پەروەردەکەیا هەیە، مامۆستا دلێر شتی تری بۆ زیا بکات و شەوق و زەوقێکی تایبەتی با بە قوتابیان کە قوتابیان بتوانن لە ڕێی ئەو هۆی ڕوونکردنەوانەوە و لە ڕێی ئەم وانە هەنگاوە نوێیانەوە قوتابی زیاتر سوودمەند بێت لە وانەکانی مامۆستا دلێر. وەکو چی؟ وەکو مانگ. مانگ، وەکو چی تر؟ لە ساڵی 2014 وە وانەی کوردی پۆلی یەکەمی بنەڕەتی گۆڕاوە و مامۆستایان دەبێ لەسەر شێوازی نوێ بابەتەکان فێری خوێندکاران بکەن. وەزارەتی پەروەردەی حکومەتی هەرێمی کوردستانیش هەر لەو ساڵەوە 27 مامۆستا و سەرپەرشتیاری وەک ڕاهێنەر دەستنیشان کردووە بۆ وتنەوەی شێوازی نوێ بە مامۆستایان و سەرپەرشتیارانی کوردستان. یەکێک لە ڕاهێنەرەکانیش مامۆستا دلێری کوردییە. دیار جەمال، کوردستان 24، سلێمانی. بەڵێ بەڕێزان لە ستۆدیۆ مامۆستا دلێر حەسەن بە خۆشحاڵیەوە میوانمانە گفتوگۆی ئەزموونی جەنابیان و ئەو 20 ساڵە لەو لەو شێواز و میکانیزمەی کە بەکاری هێناوە بۆ فێرکردنی مناڵان بە ئەلفوبێی کوردی و هاوکات سامان سیوێلی گوتەبێژی وەزارەتی پەروەردەی هەرێمی کوردستان بەشێکی ڕاستەوخۆ لە هەولێرەوە میوانمانە. سەرەتا بە ڕوخسەتی ئێوە دەچمە لای مامۆستا سامان. مامۆستا سامان سڵاوت لێ بێ، سوپاس کە میوانی چیرۆکە هەواڵی. دەمەوێت سەبارەت بەو ڕاپۆرتەی کە ئێستا بینیمان سەبارەت بە مامۆستا دلێر پرسیارتان لێ بکەم کە ئێوە چۆن ئەزموون یان چۆن سوود لە ئەزموونی ئەم مامۆستایانە وەردەگرن و شایەتی ئەوە دەکەن کە ئەم ڕاهێنەرانە توانیوتانە لەناو سیستمی ئێوەیا بە شێوەیەکی باش و پێگەیەکی باشیان هەبێ لە خزمەتکردنی پەروەردەی هەرێمی کوردستانە بە شێوەیەکی گشتی. سڵاو لە بەڕێزتان، سڵاو لە بینەرانی خۆشەویستی کوردستان 24، سڵاو لە میوانە بەڕێزەکەتان مامۆستا دلێر، مامۆستایەکی نمونەیی و مامۆستایەکی پێشەنگ. بێگومان ڕاپۆرتەکە جێی سەرنجی هەموومان بوو، ئێمە بە ناوی وەزارەتی پەروەردەوە دەستخۆشی لە بەڕێزیان ئەکەین لە مامۆستا دلێر و هیوای سەرکەوتنی زیاتری بۆ دەخوازین و هیوادارین ئەزموونی بەڕێزیان مامۆستایانی تریش چاوی لێ بکەن. بێگومان مامۆستایەتی بەدەر لەوەی کە ڕۆڵی فێرکار فێرکار ئەبینێت مامۆستا و فێری ڕۆڵی پەروەردەکار ئەبینێت، بەڵام لە هەمان کاتا جۆرێک لە سەلیقە و لە هونەری کەسیشی تیایە واتە شەخسیشی تیایە. هەر هەمان وانە دەکرێ مامۆستایەکی تر زۆر بە شێوەیەکی سادە بیڵێتەوە، بەڵام لەم لاوە سەیرەکەی نموونەی وەکو مامۆستا دلێرمان هەیە بە شێوازێکی زۆر سەرنجڕاکێش بۆ منداڵ کە ئێمە دڵنیاین حەتا لە زانستی دەروونناسی پەروەردەییشا کاریگەری ئەم شێوازی وتنەوەی مامۆستا دلێر زیاتر کاریگەریی ئیجابی و باشترە و منداڵ زیاتر و زووتر فێرەبێ و درەنگتریش لە بیری دەچێتەوە تا ئەوەی بە شێوەیەکی سادە و ساکار بگوترێتەوە. لە نمونەی وەکو مامۆستا دلێر خۆشبەختانە ئێستا لێرە و لەوێ هەمانە لە کوردستان هەر بەر لە دوو ساڵ پێش ئێستا لەگەر جەنابی وەزیری پەروەردە سەردانی قوتابخانەیەکمان کرد لە قەزای کۆیە لە کۆیەش بە هەمان شێوە مامۆستایەکی ئافرەت زۆر بە شێوازێکی جوان وێنەکانی وانەکانی دەگوتەوە بە منداڵان بە تایبەتی بۆ وانەی کوردی بوو. من حەزەکەم لێرەوە ئەمە بکەمە دەرفەتێک بۆ قسەکردن لەسەر ستراتیژێکی تازەی وەزارەتی پەروەردە کە تایبەتە بە ڕاهێنانی مامۆستایان. ئەمساڵ ئێستا حالیەن وەزارەتی پەروەردە سەرقاڵی پرۆژەیەکی زۆر گرنگە کە هەموو مامۆستایانی کوردستان ڕاهێنانیان پێ دەکرێت لە ئایندەیەکی نزیکە پرۆژەکە دەکەوێتە سەر سکەی خۆی. کێ ڕاهێنانیان پێ یەکەم دەکا شت مامۆستا کە دەستی سامان؟ پێ دەکەین وەکو وەزارەتی پەروەردە لەو ستراتیجیەتە شێوازی وانەگوتنەوەیە لەگەڵ ئیدارەدانی پۆلە. بێگومان شێوازی وانەوتنەوە سوود لە شارەزایان لە دەرەوەی وڵات دەبینین بۆ سەرەتا ژمارەیەک لە مامۆستایانی بەڕێز دەکەینە ڕاهێنەر لەسەر ئاستی هەرێمی کوردستان، دواجار ئەم مامۆستا بەڕێزانە وەکو ڕاهێنەری سەرکردە ئەوان دەچنە ناو قوتابخانەکان و ڕاهێنان بە مامۆستایانی بەڕێز دەکەن لە ناو قوتابخانەکاندا بە جۆرێک ئاخر گوندی سەر زۆر باشە سنووری هەرێمی مامۆستا سامان کوردستانیش دواتر دەبێ دەگەڕێمەوە لای ئەم جەنابت و بە وردی خزمەتگوزاری قسە لەسەر ئەو ڕاهێنانی پێ ستراتیژە تازەکەین کە پلانتان بۆ داناوە و دەتانەوێت بە وردی دەمەوێت زانیاری زیاتر لەبارە وەربگرم. دێمە لای جەنابە مامۆستا دلێر، لە ڕاپۆرتەکەی ئەوەی کە زۆر جێی سەرنجە ئەوەیە کە ئێوە 20 ساڵە سەرقاڵی ئەوەن کە بە وردی ئەزموون وەربگرن. یعنی من پرسیارێکم یعنی بۆ دروست بوو کە بۆچی مامۆسایەکی وەکو ئێوە بۆ نمونە دکتۆرا یان ماستەری نەخوێندوو نەیویست بچێت ببێ بە مامۆستای زانکۆی ڕەنگە هەر کەسێکی تر بوایە ئەم 20 ساڵە دەرفەتێکی ئاوای بویستایە ئێوە بۆچی ئەمەتان هەڵبژارد کە 20 ساڵ لەناو یەک وانە و بە یەک شێواز و یەک قۆناغیش هەڵبژێرن بۆ یانی چیرۆکی ئەمەی ئێوە چییە؟ بەڵێ سەرەتا سوپاس بۆ تۆ، سڵاو لە بەڕێز. دەست و لە هەموو بینەرانی کوردستان 24 سڵاو بۆ مامۆستا سامان ی خۆشەویست. بەڕاستی وانەوتنەوە ڕەنگە لەگەڵ ئەوەیا چێژێکیشی لێ ببینی. من ڕەنگە ساڵانی تر جاری وا هەبوو ویستوومە بچمە قۆناغی دوو بچمە قۆناغی سێ بەڵام ئیتر ئیدارەی قوتابخانەکە کە تیایا بووم وتویانە مامۆستا حەز ئەکەین لەگەڵ قوتابیانی پۆلی یەکا بمێنیتەوە ئەمە بناغەی ئەمە بنچینەی دروستبوونی کەسایەتی منداڵە بنچینەی خۆشەویستکردنی قوتابخانە و خوێندنگایە لای مناڵ تۆ لەم بوارە تا حەدێکی توانیوتە تێکەڵیەک ئاوێتە بوونێکی جوان لە نێوگە وانەکە و منداڵەکانا دروست کەی هەر ئەمە هۆکار بۆ بۆی کە ئیتر منیش کە بەڕاستی دەست خۆشی دایک و باوک و بینینەوەی دایک و باوک و ئەو کۆمێنتانەی کە بۆم نوسراوە وای کردووە کە گرنگی بە بە پسپۆڕیەکەی خۆم بەم لەو قۆناغەیا وەک بەڕاستی یانی چۆن پۆلی یەک وەکو یەکەم قۆچەی کراسەکەت وایە ئەگەر بەڕاستی داتخست تا سەرەوە هەمووی ڕاست دەبێ ئەگەر بە هەڵە داخرا لە ئەخیرا یانی بە زەحمەت بۆ ڕاست دەکرێتەوە لە پۆل یەکا یانی تۆ هەر شتێک ئەیکەی مناڵەکە چاوت لێ ئەکا تەنانەت تۆنی دەنگە جل پۆشین قسە کردن هەموو شتێکی کاریگەری لەسەر ئەم منداڵە هەیە بۆیە من یانی هەم چێژێکی لێ ئەبینم هەم خۆشم لەو بوارە باشە ئەو دۆزیوەتەوە. چیرۆکە لە یانی لە چیەوە دروست بوو یانی چیرۆکی تۆ لەگەڵ ئەلفوبێی کوردی لەگەڵ ئەو حەزەتان و لەگەڵ ئەو وردبوونەوەیە لەسەر پیتەکان لە چییەوە دروست بوو؟ من خۆم بڵێین هەموو مامۆستایەک کە پەیمانگای پەیمانگا تەواوەکا یاخود بەکەلۆرێس تەواوەکا بەشی زمان و ئەدەبی کوردی ئەتوانێ ئەتوانێ کوردی پۆل یەک بڵێتەوە. من کوردی پۆل یەکم وتۆتەوە لەگەڵ پۆلەکانی تریشا بەڵام دوایی هەستم کردووە یەک نزیکیەکی تەواو لە نێوان ڕۆحی من و ئەم خوێندکارانە هەیە کە لە پۆلی یەکن ئیتر ئەمە وای کردووە کە من زیاتر لەم بوارەیا خۆم ببینمەوە کە قۆناغی پۆل یەک ئەژینا خۆ ئەگەر قۆناغەکانی تریش بێ بە دڵنیای ئەشیڵێم و زۆر سەرکەوتووش ئەبم تیایا بەڵام ئیتر من ئێستا لەگەڵ پۆل یەکا چۆن بڵێم تێکەڵێکی زۆر باشم دروست کردووە ئیتر لە هەموو هەرچی هۆنراوە هەیە لەسەر پیتەکان هەمووی ئەزانم هەر پیتێک دوو هۆنراوە سێ هۆنراوە ئەزانم یەعنی لە ناو پۆلە دانامێنم بۆ شتەکان ئەمە وای کردووە کە وانەکەم سەرکەوتوو بێ یەعنی ئەوانەی کە دائەنیشن بە دیارە جۆرێک لە چێژ و مەتعەی لێ ببینن. باشە دەمەوێت باسی ئەوە بکەین کە ئەو خوێندنی ئۆنلاینەی کە جەنابت تیایا هەڵبژێردرای ئەو ئەزموونەم بۆ باس کە چۆن سوود لە ئەزموونی جەناب لەسەر ئەو سەلیقەی کە جەناب لەگەڵ ئەو ڕێگای کە جەنابت دەستنیشانە کردووە بۆ وانە وتنەوە چۆن سوودی لێ وەرگرا و ئەزموونەکە چۆن کەوتەوە؟ من پێشتر چەند وانەیەکم هەبوو تەوانم کرد بۆ بۆ تەلەفیزۆنی پەروەردەیی لە کاتی کەرەنتینە لەلایەن وەزارەتەوە داوامان لێکرا وتیان ئەو وانانەتان کە هەتانە کەمە یانی چەند وانەیەکی کەمە پێویستە هەموو وانەکان تۆمار بکرێ ئیتر ئێمە بە خۆشحاڵیەوە بەڕاستی یانی لە کاتێکیشا ئەو وانەمان تۆمار کرد بەڕاستی یانی کاتێکی زۆر قورس بوو یانی خەڵک ئامادە نەبوو بچێ لە مارکێتەکەی کۆڵانی خۆیان یانی شتێک بۆ مناڵەکەی بکڕێ ئێمە لە ماڵی خۆمان ئەهاتینە دەرەوە بە چەند بازگەیەکا تێپەڕین تا گەیشتینە ئەو شوێنەی کە وانەکانمان تیا تۆمارە کرد و ئەگەر بێت و سەیارەی وەزارەت نەبوایە و لۆگۆی وەزارەتی پەروەردەی پێوە نەبوایە ڕەنگە هەر ڕێگایان پێ نایەنایە بەڵام بەڕاستی قورس بوو بەڵام لەگەڵ ئەوەشا ئێمە ویستمان لە ڕێی ئەمەوە نەیەڵین پرۆسەی پەروەردە پەکی بکەوێ هەم ئەو خوێندکارانە ئەو مناڵە جوانانەی کە لە ماڵەوەن لە ڕێی ئەو وانانەی ئێمەوە ئەگەر بتوانین ئێمە بیانخەینە سەر سکی خۆی و نەیەڵین لە پرۆسەی پەروەردە دوا بکەون بۆ نا یانی هەموومان ئەو ئەو هینەمان هەبوو باشە و لە زاری ئێوە یانی زانیمان کە پرۆسەی ئەو دەرسە وانە ئۆنلاینانە چۆن بوو دەمێ لەگەڵ مامۆستا سامانە باس کەین مامۆستا سامان باسی هەڵبژاردنی مامۆستا دلێرمان بۆ بکە یانی چۆن بوو وەزارەتی پەروەردە بڕیاری دا کە مامۆستا دلێر زنجیرەیەک وانەی تایبەت بە ئەلفوبێ بۆ یەکی بنەڕەتی وانەی کوردی یانی چۆن دەستنیشانتان کرد کە مامۆستا دلێر هەڵبژێرن؟ بەڵێ بێگومان ئێمە لە سەروبەندی دۆخی کۆرۆنا وەکو مامۆستا دلێر ئاماژەی پێدا دۆخێکی زۆر ناهەموار و سەخت بوو بۆ هەر هەموومان ئومێد دەکەین کە جارێکی تر ئەو دۆخە نەبینینەوە. لەو وەختایە کە وەزارەتی پەروەردە تەبەنی پڕۆژەی خوێندنی ئەلکترۆنی کرد، ئەوە بوو گشتاندنمان بۆ هەموو بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی پارێزگاکان کرد کە هەر پارێزگایەک لە سنووری خۆیا سوود لە ئەزموونی مامۆستایانی سەرکەوتوو و مامۆستایانی پێشەنگ ببینن و بتوانن دەستنیشانی بکەن و ئەو ئەرکەیان پێ بسپێرین کە ئەو وانانەمان بۆ تۆمار بکەن لە تەلەفیزیۆنی پەروەردەیی. بە خۆشحاڵییەوە مامۆستا دێر یەکێک بوو لەو مامۆستا سەرکەوتووانەی کە چاوی لەسەر بوو و بە خۆشحاڵیشەوە ئەرکەکانی خۆی زۆر بە سەرکەوتووانە هاوشانی ئەو مامۆستا بەڕێزانەی تر کە لە پسپۆڕیە جیاوازەکانی تر و بۆ قۆناغەکانی تریش ئەو ئەرکەیان بەجێ گەیاند و توانیمان لانی کەم لەو قۆناغە سەختەیا پشت بە خوێندنی ئەلەکترۆنی ببەستین هەتاکو تێمان پەڕاند و دەرگای قوتابخانەکانمان جاریک تریش کردەوە. بەڵێ. باشە مامۆستا دەمەوێت سەبارەت بەوە پرسیارتان لێ بکەم کە یانی بڕیارێک هەیە کە زۆربەی خوێندکارانە و قوتابیانی کە لە دەروی وڵاتەوە یان هەر کەسێکی تر کە لە دەروی وڵاتەوە بیەوێ فێری زمانی کوردی بێ ئەم زنجیرەوانانی کە تۆمار کراون مامۆستا و دلێر و هاوشێوەکانی تۆماریان کردوون ئەو ئەو بڕیارە لەسەر بنەمای تەنها ئەو وانانەیە هەر ئەو وانانە بەردەستن یان شتی دیکەش هەیە؟ ئەوانەی بە نیسبەت دەروەی وڵاتن، جگە لەو وانانەی کە لە پەیج و کەناڵە فەرمییەکانی وەزارەتی پەروەردەیا هەیە لە سیستەمی ئیوانەیە هەمانە، لە سیستەمی لە ئەپڵیکەیشنی هەورە فێرگە هەمانە. بەدەر لەوە ئەوانەی کە تایبەتن بە دەرەوەی وڵات، بە منداڵانی تاراوگەنشین، ئەوە ئێستا حالیەن دوو مامۆستای بەڕێز ئەو ئەرگەیان کردۆتە ئەستۆی خۆی، مامۆستایەک لە سەر پارێزگای هەولێر، مامۆستایەکیش لە پارێزگای دهۆک بۆ هەردوو شێوەزاری سۆرانی و بادینی، ئەمانە دەرسی ئەلکترۆنی نییە ڕاستیەکەی ئەوەی ئەو دوو مامۆستا بەڕێزە، بەڵکو دەرسی ئۆنلاینە، هەفتەی ڕۆژێک، ڕۆژانی یەکشەممان کە لە ئەوروپا و لە دەرەوەی وڵات پشووە ڕۆژانی یەکشەممە، ئەو منداڵانەی ناوی خۆیان لەو بەرنامەیە تۆمار کردووە کە بە هاوکاری. ناوەندی ڕەوەندی کوردستانی لە دەرەوەی وڵات، مەسەلەن کۆرسی یەکەم 107 منداڵ خۆیان تۆمار کردبوو، 107 قوتابی خۆیان تۆمار کردبوو. ئەمانە تەنها فێری زمانی کوردی دەکرێن، فێری خوێندنەوە، نووسین، لەبەرئەوەی ئەوانە کە مەسەلەن قوتابین لەو وڵاتانەی کە لێی دەژین، زیاتر تەبعەن لە هەر وڵاتێک بژین بە زمانی ئەو وڵاتە، یان ئەگەر زمانی دووەمیشی تیا بێ زمانی مەسەلەن ڕەنگە ئەگە ئەڵمانی بێ ئینگلیزیشی لەگەڵ بێ. نەخێر ئەوانەی مامۆستا دلێر ئەوانە بە ئەلیکترۆنی بەردەستە حەتمەن خەڵک لە دەرەوەی وڵاتیش زۆر سوودی لێ بینیوە مامۆستا دلێر و مامۆستا بەڕێزەکانی تریشمان بەس ئەمەی تایبەتە بەم پڕۆژەی کە هەمانە لەگەڵ ناوەندی ڕەوەندی کوردستانی لە دەرەوەی وڵات ئەمە وانەکان ئۆنلاینە بۆیە دوو مامۆستای بەڕێز یەکیان بە سۆرانی لە پارێزگای هەولێر یەکیان بە بادینی لە پارێزگای دهۆک ئەوانە بە ئۆنلاین هەفتەی ڕۆژ یەک ڕۆژ کە یەکشەممانە و یەکشەممانیش تەنها یەک سەعات وانەکان بە شێوەی ئۆنلاین دەڵێنەوە بۆ قوتابیانە کە لە دەرەوەی وڵاتن و پاشتر هەڵسەنگاندنیان بۆ دەکرێ تەقریبەن کۆرسەکە توانین بڵێین نزیکەی شەش مانگ دەخایەنێ لە کۆتایی شەش مانگەکەیا ئامانج لێی تەنها ئەوەیە منداڵی کورد، قوتابی کورد کە لە دەرەوەی وڵات دەژی فێری نووسین و خوێندنەوەی زمانی کوردی بکرێت، جگە لەوە باشە مامۆستا سامان دەمەوێت سەبارەت بە وەرزی نوێ قسە بکەین یانی وەرزی نوێی خوێندن لە هەرێمی کوردستانا بە نزیکەیی یان بە دە ڕۆژێکی ماوە. بەڵێ دە ڕۆژێک ماوە بۆ بۆ دەستپێکردنەوەی خوێندن لە سەرجەم ناوەندەکانا ئامادەکاریەکانتان چییە و کارنامەی وەزارەت سەبارەت بە ئەو میکانیزمە نوێیانە و دەستپێکردنەوەی ساڵی نوێی خوێندن چییە؟ بەڵێ بێگومان ئەمساڵ جیاواز لە ساڵانی ڕابردوو زۆر هەنگاوی باش لە پشووی هاوینان نرا وەک ئەوانە ڕێکخستنەوەی میلاک، دابەشکردنی بەشەوانە، دابەشکردنی قوتابیان بەسەر پۆل و هۆبەکاندا، جگە لەوە پێداویستی قوتابخانەکان بە وانەبێژ و دانانی وانەبێژ، هەرچی ئەو ڕێکارانەیە حەتا بە کرێدانی فرۆشگای قوتابخانەکان، دابینکردنی سووتەمەنی، ئەم بابەتانە، چاپکردنی کتێب، بە کۆی گشتی هەموو پرۆگرامەکانی ئەمساڵ کتێبی نوێ چاپ کراوە بۆ هەر هەموو قوتابیانی کوردستان. ئەمانە لەو هەنگاوانەن کە یانی جیاواز لە ساڵانی ڕابردوو زووتر ئەم ڕێکارانە گیرایە بەر بۆ ئەوەی کە درگای قوتابخانە دەکرێتەوە ڕۆژی سیانزەی مانگ یەکەم ڕۆژی دەستپێکی ساڵی نوێی خوێندن دەبێ ئەم پرۆسانە هەمووی تەواو بووبێت ساڵان نەخێر ئەم پرۆسانە زۆر جار لە مانگی. خەمی خۆیانیان خستووەتە ڕوو یانی دەمەوێت بزانم کە دوایشە دەیبینین کە ڕەئ و سەرنجی ئەو هاوڵاتیانە چی بووە بەڵام بەشێک لە قسەکانیان بە گشتی ئەوەیە کە خەمیان زۆرە یانی پێش ئەوەی کە خوێندن دەست پێ بکاتەوە ئەوان نیگەرانن دەمەوێت بزانم چەندێک لەو نیگەرانیانەی ئەوان هیوای ئەوە هەیە کە بڕەوێتەوە ئەم شتانی کە جەنابە باست کرد بە فعلی و 100% چارەسەر بووبێتن. وەڵا ئینشاڵا خوا خەمیان نایەتێ، بێگومان ئێمە ئەوەی پێمان کرابێ و ئەوەی لە توانای حکومەتی هەرێمی کوردستانا بێت درێغیمان نەکردووە، بۆ نموونە هەر بەم ئەخیرە ڕێزدار جەنابی سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان بڕی 20 ملیار دیناری تەرخان کرد بۆ کڕینی پێداویستی بۆ قوتابخانەکان کە نۆ ئایتمە هەر لە پرنتەرە هەم لە جیهازی فۆتۆکۆپیە لە داتاشۆیە لە ڕەحلەیە لە whiteboard ە. لە موبەڕیدەیە، لە هەموو ئەو پێداویستیانەی کە بۆ ناو پۆل، ئەمانە تەنها ناو پێداویستی قوتابخانەکان پڕەکاتەوە نەک پێداویستی پەروەردەکان وەکو فەرمانگە، ئەوە نەخێر بەس تەنها بۆ قوتابخانەیە. جگە لەوە پرۆسەی نۆژەنکردنەوەی قوتابخانە و دروستکردنی قوتابخانە، جەنابی سەرۆکی حکومەت بە هەمان شێوە بڕی 46 ملیار و 600 ملیۆن دیناری تەرخان کردووە بۆ تەواوکردنی ئەو باڵەخانانەی کە تەواو نەکراون بەهۆی قەیرانی دارایی و لە ساڵانی ڕابردووە، یاخود بۆ دروستکردنی بینای نوێ یاخود بۆ نۆژەنکردنەوە. بە سوپاسەوە دەزگای خێرخوازی بارزانی 200 قوتابخانەی لەسەر ئاستی هەرێمی کوردستان بۆ نۆژەن کردووینەتەوە کە ئێستا حالیەن کارکردن تیایە لە قۆناغی کۆتاییایە بە عەدالەت دابەش کراوە بەسەر هەموو پارێزگاکانا. حەزەکەم یەک خاڵیش کە ئاماژەی پێ بەم گرنگە بۆ ئەمساڵ جیاواز لە ساڵانی ڕابردوو زەنگی خوێندن کە لێ ئەدرێ یەکسەر قوتابی ناچێتە ناو پۆلەوە و یەکسەر دەرس ناخوێنێت ئەو مادانە و پرۆگرامەکانی خوێندن ئەمساڵ سێ ڕۆژی یەکەم کە ئەکاتە سیانزە و 14 و پانزەی مانگ ئەو سێ ڕۆژە تەرخان ئەکرێ بۆ کۆمەڵێک بابەتی زۆر گرنگ کە وابەستەیە بە ژیانی هەموو تاکێکی ئەم کۆمەڵگەیەوە. ئێمە وەکو جەنابتان لە سەرەتای ڕاپۆرتەکەیا ئاماژەتان پێ بە نزیک بە ملیارێک و چین بابەتەکان مامۆستا سامان بە کورتی بێ سوپاس دەکەم. کە بە نزیکەیی سێیەکی دانیشتوانی هەرێمی کوردستان ئەکات، لە ڕێی ئەمانیشەوە بۆ خانەوادەکانیان ئەتوانین بڵێین کۆی بابەتەکان. پێنج بابەتی گرنگ، یەکیان خۆشەویستی و ئینتیما بۆ نیشتیمان، یەکیان هۆشیارکردنەوەی قوتابیان و خوێندکاران لە مەترسی بەکارهێنانی مادە هۆشبەرەکان، مەترسی بڵاوبوونەوەی مادە هۆشبەرەکان، بابەتێکی تر چەک کە ئێستا بەداخەوە بۆتە دێوەزمەیەکی ترسناک بۆ کۆمەڵگەی کوردی، چۆن خۆمان لە بەکارهێنانی چەک بپارێزین، چۆن پەنا بۆ چەک نەبەین، خاڵێکی تر بەفیڕۆدانی ئاو. کە ئاو وەکو سەروەتێکی نیشتمانی بۆ ئێستا و ئایندەی کوردستان گرنگە، زائیدەن پاراستنی ژینگە. ئەو پێنج بابەتە سێ ڕۆژی یەکەم شانبەشانی چالاکی وەرزشی و هونەری لە قوتابخانەکانا ئەبێ مامۆستایان و ڕێنماییکارانی پەروەردەیی و دەستەی کارگێڕی قوتابخانە وەکو بابەت بیڵێنەوە بە قوتابیان و خوێندکاران. زۆر باشە مامۆستا دلێر، سەرباری هەموو ئەو کێشانەی کە هەم لە سەرەتای بەرنامەکەیا یانی لێرە بوو جەنابت لێرە بووی کە باسی کۆمەڵێک لە گرفتمان کرد کە ساڵانە باسەکرێت چۆن سەرباری ئەم کێشانەی کە مامۆستاش هاوشێوەی قوتابیان هاوشێوەی خێزانەکان ڕووبەڕوویان بنەوە وا بکرێت کە مامۆستایان بتوانن زاڵ بن بەسەر ئەم گرفتانە و کاریگەری نەکاتە سەر کەشی ناو پۆلەکانیان. خۆی بە دڵنیایی کە مامۆستا کێشەی هەبوو کاریگەری هەیە و ئەچێتە ناو پۆلەکەشەوە لەگەڵیا چونکە ئەمە شتێک نییە بڵێی لە خۆمی داماوم. چیرۆکی زۆر ئەگێڕدرێتەوە مامۆستا کە. کاریگەری ئەو بەڵێ چونکە من زۆر جار مامۆستا ئەڵێ خۆ من معاناتی من چاکەتەکەی بەرم نیە داینێم بچمە ناو پۆلەوە بەڵام ئیتر لەگەڵ ئەم هەموو معانات و ئەوانەش کە مامۆستا هەیەتی بەڕاستی ئێمە ئەم مناڵانی کە ئێستا ئەم ساڵە چنە پۆل یەکی سەرەتایی دوای 20 ساڵی تر ئەمانە بن بە دایکی کۆمەڵگا ئەمانە بن بە باوکی کۆمەڵگا ئەمانە شەنی من و تۆ و کاک سامان دانیشن قسە بۆ خەڵکەکەن ئەبێ ئێمە ئەمانە بخەینە پێش هەموو شتەکانمانەوە ئەمانە بخەینە پێش دەردەکانمانەوە پێش ناخۆشەکانمانەوە چونکە ئەمانە ئەبێ زوڵمی هەموومان لەسەر ئەم خوێندکارانە بێت چۆن بتوانین وایان لێ بکەین کەسایەتێکی سەرکەوتویانە بێت کە لە داهاتووە بتوانن بە ڕەش بڵێن ڕەش بە سپی بڵێن سپی یعنی تۆ ئەم سەرەتای چوونە ناو قوتابخانەی و کۆمەڵی حەز و خولیا هەیە لە لە مناڵێ بۆ دروست بکرێت. ئیتر مامۆستا بەڕاستی دەروونی ماندووە، دەروونی هیلاکە، ئەویش لەناو ئەم کۆمەڵگایە کوڕی ئەم وڵاتەیە، بەڵام ئیتر وەکو پێم وتی تۆ ئەبێ خەمەکانی خۆت هەرچۆنێ بێ وەلانێی لەبەر خاتری داهاتووی نیشتیمان، لەبەر خاتری داهاتووی کوردستان، چونکە ئەم مناڵە داهاتووی کوردستان و نیشتیمانی ئێمە ئەمانەن، ئەگەر ئەمانە سەرکەوتوو بن هەڵبەتە لە داهاتووا کوردستان و نیشتیمان سەرەکەوێ، ئەگەر ئەمانە خوا نەخواستە بە شێوازێکی خراپ پەروەردە بکرێن ڕەنگانەوەی لەسەر ئەوکاتە هەموومان ئەبێت جا ئەگەر لەم حاڵەتەیا کەسێک لە دەرەوە پشکێکی کەمی بەرکەوێ من وەکو مامۆستا دووجار پشکم بەرەکەوێ لە. مامۆستا دەمەوێت بابەتێک کە لە ئێوەیا زۆر جێی سەرنجە ئەوەیە کە جگە لە قۆناغی یەکەم کتێبی قۆناغی یەکەمی ئەلفوبێ و تیانووسێکتان هەیە بابەتێکی تایبەت بە خۆتان هەیە دەتوانن تەعمیم بکەین کە دەتوانرێت هەموو منداڵێک لە هەرێمی کوردستان خوێندکاری قۆناغی یەکەم بتوانێ ئەم کتێبەی هەبێ و ئێوە ئەوەندە بە گرنگی بزانن کە پێویست بکا هەیان بێ؟ ئێمە خۆی هەموو ساڵێ لەگەڵ کردنەوەی دەوامە کۆمەڵێک ئامادەکاری بۆ قوتابیان ئەکەین هەر مامۆستایەک لە شوێنی خۆی شتێک ئەکا بەڵام من لە کاتی کەرەنتینەیا خۆم تیانووسێکم دروست کرد لە باتی دەفتەر ئەمە ئاسانکارییە کۆمەڵێ هۆنراوەی تیایە بۆ نمونە کە باسی ئامەدی بۆ ئەکەی مناڵان با گوێ بگرین باسی ئامەدی شیرین ئامەد شارێکی جوانە شارێکی کوردستانە هۆنراوەیەکم هێناوە تێکەڵم بە ئامەد کردووە. کە باسی دۆی بۆ ئەکەی منا وەرن گوێ بگرن ئەمڕۆ بۆتان ئەڵێم لەسەر خۆ. بۆ زانینی پیتی هۆ هەموومان ئەنووسین دۆ یەعنی لەگەڵ هەموو وش پیتێکا هۆنراوەیەکیشم بۆ تێکەڵ کردووە. بەڕاستی ئەگەر بێت و ئەمە تەعمیم بکرێ من وەختی خۆشی هەر بردمە وەزارەت بەڵام ئیتر نازانم بۆچی پشتگوێ خرا. ئەگینا خۆ ئەو دایک و باوکە ڕەنگە کە دەفتەرێک بۆ مناڵەکەی ئەکڕێ بە 1500 2000 ئەمەش ئەگەر لە بازاڕیشا ئەگەر بفرۆشرێ ڕەنگە هەر بە هەمان نرخ بێ و کاریگەریی پڕۆسەی فێربوون و پەروەردەکردنیش زۆر بە باشی ئەباتە پێشەوە. زۆر باشە مامۆستا دلێر دەمەوێت پرسیارێکی زۆر گرنگ لە مامۆستا سامان بکەم مامۆستا سامان چۆن وا بکرێت لە هەرێمی کوردستان کۆ پرۆسەی خوێندن ئەو سیستمەی کە بەردەستە وا بکرێت بە فعلی مامۆستای نموونەی هاوشێوەی مامۆستا دلێر لە کوردستانا زۆر بن و پرۆسەی پەروەردە و فێرکردن بە فعلی ببێتە پرۆسەی پەروەردە و پاشانیش فێرکردن. ڕاستیەکەی لە وەڵامی پرسیاری بەڕێزتا ئەڵێین تەنها و تەنها بە ڕاهێنان ئەکرێت، تەنها و تەنها بە ڕاهێنان ئەکرێت، ڕاهێنان زۆر گرنگە بۆ باشکردن و بەرزکردنەوەی ئەدائی هەم مامۆستایان، هەم فەرمانبەران، هەم بەڕێوەبەرە بەڕێزەکان، هەم سەرپەرشتیارە بەڕێزەکان. جەنابت با یانی واقعیانە و ڕاستگۆیانە قسە بکەین، یانی مامۆستایەکی بەڕێز بۆ نموونە 15 ساڵ پێش ئێستا کۆلیجی تەواو کردووە یان پەیمانگای تەواو کردووە، بڕوانامەیەکی بەدەست هێناوە، بەڵام سەیرەکەی ئەم گۆڕانکاریانەی ساڵ بە ساڵ ڕوو ئەدا لە بواری پەروەردەیا، لە شێوازی وانەوتنەوە، لە ئیدارەدانی پۆل، لە مەسەلەن زانستی دەروونناسی بۆ تێگەشتن و مامەڵەکردن لەگەڵ سایکۆلۆژیای منداڵ، هەرزەکار، زۆر شتی دیکە، ئەمانە ئەبێ مامۆستا مواکەبەی ئەم گۆڕانکاریانە بکا لە حەقیقەتا، ئەمەش بە چی دەکرێ؟ بە ڕاهێنان دەکرێ. وەکو وتم ئەمساڵ وەزارەتی پەروەردە زۆر بە گرنگیەوە ستراتیجی داڕشتووە بۆ ڕاهێنانی هەموو مامۆستایان، ئەمە زۆر زۆر گرنگە، بەشێکیشی ئەگەڕێتەوە بەڕاستی بەرپرسیارێتەکەی ئەکەوێتە سەر شانی مامۆستایانی بەڕێز خۆیان ئەتوانن لە ڕێی خوێندنەوەوە موتابەعەوە ماشەڵا ئێستا هەم کتێبخانەکانی کوردستان دەوڵەمەندن بە سەرچاوە هەم تۆڕی ئینتەرنێت لەبەردەستە کە سەرچاوەی زۆری تیایە ئەوەش ئەکەوێتە سەر حەز و ویست و خواستی مامۆستایانی بەڕێز بۆ گرنگیدان بە خۆ ڕاهێنان. بەڵێ گەلێک سوپاس بۆ گوتەبێژی وەزارەتی پەروەردەی هەرێمی کوردستان بەڕێز سامان سیوەیلی کە لە هەولێرەوە بە شێوەیەکی ڕاستەوخۆ میوانمان بوو. مامۆستا دلێر زۆر سوپاسی ئامادەبوونتەکەم. دلێر حەسەن وەکو مامۆستایەکی وانەی کوردی وەکو مامۆستایەکی نموونەیی سوپاس کە لە ستۆدیۆ میوانمان بووی. بەڕێزان ئەمە چیرۆکە هەواڵی ئەمشەو بوو. سوپاس بۆ هاوکارانم، سوپاس بۆ ئێوەش کە بینەرمان بوون.